عشقی ورزشکاران بۆ ورزشەکەن جو بۆ نادا کە یاریگاکە بە پێوەڕێنە دەوڵەتەکان بێ و یاریگایەکی باش ئامادەکراو بێ بۆ سیرکردن بەڵکو کەسێک کە عاشقی ورزش و تۆپە بێ ڕووەکاتە ئەو شوێنەی کە ورزشێکی تیایە و کاتێکی خۆش لێ بەسەرە بە وەکو ئەوەی لە ناحی کەڵەکچێ بینین ساڵانە ورزشکارێکی زۆر لە یاریگایەکی سادەی بالەدا کۆ دەبنەوە و بینەری یاری گەنج و لاوەکانی ئەو ناوچەیە بن. خولێکی تۆپی بالە بۆ تیپەکانی ناوچەی گۆرانە تیکراوەتەوە و زیاد لە سی تیپی ناوچەکە تیایدا بەشدارن لە یاریگایەکی سادەدا کە وەرزشکاران بۆ خۆیان دروستیان کردووە تیپەکانی کەلەکچی و شێخان و بەردەڕەش و ئاکرێ و دەوروبەری لە یاریگاکانی نێچەیی و قایماوە بە ئامادەبوونی هەوادارێکی زۆر بە یەک دەگەن کە هەمیشە کێبڕکێکانی ئەو تیپانە دەبێتە پیشاندانی وێنەیەکی جوان و سەرنجڕاکێش کە وەرزشکاران بە چواردەوری یاریگاکەی بالەکەدا بڵاو دەبنەوە و لەگەڵ جووڵەی تۆپ و یاریزاناندا تێکەڵ بە یەک دەبن. هەرچەندە وەرزشکاران شوێنەکەیان گونجاو نییە بۆ دانیشتن و بینینی یاریەکان، بەڵام خۆشەویستیان بۆ وەرزشەکە وای لێکردوون بەپەرۆش بن بۆ یاریەکان و شەوانە تا درەنگ لەگەڵ کێبڕکێکان دەمێننەوە. ئەوەی کە دەیبینین خولێکی بالەیە کە یاریەکانی بە شەوان ئەنجامدرێ و هەمیشە هەوادارانی ئەو جۆرە وەرزشە لە ناوچە جیاوازەکانی پارێزگای دهۆکەوە ڕووی تێدەکەن و لەو یاریگا سادەیی کە وەرزشکاران بۆ خۆیان دروستیان کردووە کۆ دەبنەوە بە دیار جووڵەی تیپەکانی گەنجەکانی ئەو ناوچەیەوە.